سڵاوتان لێبێ، بەهیوام تەندروست باش و دڵخۆش بن ئەزیزانی من. خوای گەورە ڕۆژ و تاعەتی هەموو لایەکمانی قبوڵ کردبێت ئینشاڵڵا. خۆشحاڵم لە پرۆگرامێکی دیکە هاتمەوە خزمەتتان. لە پرۆگرامی ئەوڕۆی خوانی نیگار خواردنێکی زۆر خۆش و مزر حازرەکەین، ئەویش برنج بە سرکەیە. برنج بە سرکەی حازرەکەم لەگەر زەڵاتەکی تایبەت بە نۆک. لە بۆ برنج بە سرکەکەم پێویستم بە برنجە و هەروەها سرکەم پێویستە، بەڵام دەبی سرکەکە سرکەی خۆمانە بی و بەدەست دروستکراوی، واتە سرکەی مەعمەل و کارگەکان نابیتن، تەنها دەبی سرکەکە خۆمانە بیتن. ئەوزە سرکەکەی من ئەوڕۆ خۆمانەیە. وەچی باسم کرد پێویستم بە برنجە، سرکە و هەروەها سینجی مریشکم پێویستە لە بۆ ڕازاندنەوەی زیاتر، ئەگەر نا بە تەنێ برنجەکە لەگەر سرکەکەی بەسە. جیزم هەیە و هەروەها باویشم هەیە لە بۆ ڕازاندنەوەی. لە بۆ تامی ناو برنج بە سرکەکەشم تەنها خێم پێویستە، بەڵام لە بۆ سۆرکردنەوەی سینگەکەم خێ و هەروەها ماجی بەکاردێنم. باوی و جیزەکەشم لە ناو کەمەک زەیت، بێگومان زەیتی جیهان، سۆرەکەمەوە لە بۆ ڕازاندنەوەکەی بەکاری دێنم. لە بۆ زەڵاتەکەشم پێویستم بە نۆک هەیە کە پێکهاتە سەرەکیەکەی و هەروەها خاس، تەماتە، خیارم پێویستە. سۆسەکی لە بۆ دروست دەکەین، سۆسەکە پێکهاتووە لە تەحین یاخود ڕاشی لەگەر ماست و ئاوی لیمۆ و خێی بەکاردێنم. لەگەرم بن دەست پێکەین و خواردنەکەمان دروست دەکەین. وەچ باسم کرد سینگم هەبوو، سینگەکەم پێشتر ورد کردیە، باویەکەشم بەبێ پەلکە واتە پاک کراوەیە، جیزەکەشم بە هەمان شێوە حازرە. ئێستا پێویستمان بەوەیە یەکسەر بڕۆین لەسەر تەواخەکەی دەست بە لێنانی برنجەکەی بکەین و هەروەها سینگەکەش سۆر بکەینەوە. چی باسم کرد سینگ و جیز و باویەکەی لە بۆ ڕازانەوەی بەکاردێنین، بەڵام سینگەکەش هەندێک سرکەی تێکەم لەوەی تامی سرکەی وەربگرم کەمەک تامەکی مزری هەبیتن. لە بۆ قیاسی برنج بە سرکەکەشم برنجەکەم چەندە ئەوەندە ئاوەی تێکەم لەگەر لە بۆ ئێستا من دوو پەرداخ و نیو برنجم هەیە، تەقریبەی کەمتر لە نیو پەرداخ سرکەی بەکاردینم، خێش بە پێی پێویست بەکاردینم و ئەو تەباخەش کە من بەکاری دەینم تەبعەن لە پیشانگای سمارت لە بۆم هاتیە و تەباخەکەم ڕێدی ئیتاڵیە. زۆر زۆر سپاسی پیشانگای سمارتەکەم و با بڕۆین لەسەر تەباخەکەی و برنج بە سرکەی لێ بنێین. زۆر ئاسانە و زۆریش بەتامە. خۆشەویستانی من برنج بە سرکەکەم لەسەر ئاگریە، ئاگرەکەم نزم کردی لەوەی دێمی بچێشی و سینگەکەشم بە هەمان شێوە لەسەر ئاگری دانە لەوەی جوان جوان سۆر بیتەوە. باوی و جیزەکەشم سۆر کردیتەوە حازرم کردی. ئێستا دەست دەکەم بە دروستکردنی زەڵاتەکەم. ئەوڕۆ خاسەکەمان زۆر جوان نییە، زیاتر دەمەوێ نۆکەکە زاڵ بیتن، لێ خاسی کەم تێکەم و هەروە خیاریشی کەم تێکەم، زیاتر دەمەوێ نۆکەکە زاڵ بی لەسەریان. خاسەکەی وردەکەین، پاشانیش تەماتە و خیار و وەچ باسم کرد نۆک لەگەر سۆسە چی لە بۆ دروست دەکەین. زۆر زۆر ورد ناکەین. ئەوەندە خاسە بەسە. ئێستا ئەوجا دەسەکەم بە وردکردنی خیارەکەی. سینگەکە وردە وردە خەریکە سۆرە بیتەوە. باش ئەوەی کە سۆر بۆ ئەوجا سرکەکەی تێکەم، کەمەک سرکە لەوەی هەم تامی بگری هەم ڕەنجی سرکەی بگریتن. ئەوجا لە بۆ ڕازاندنەوەکەی بەکارین و ئەشتانی بە جیا جیا پێشکەشی بکەی بە تەنێ لە ناو قاپەکی دابنێ لە بۆ پێشکەشکردن برنجەکە بە تەنێ بەڵدی خۆت ئەتوانی پێشکەشی بکەی. ئەوجا دێین تەماتە. ئەتوانی بەدری خۆت بابەتەکان کەم و زیاد بکەی بتەوێت توانی بیبەری بەکاربینی بیبەری تێ بکەی یان ئەو تا گەنمە شامی لە بۆ زیاد بکەی یان هەر شتێک کە ئەتوو بتەوێ کەمی بکەی یان زیادی بکەی. سینگەکە زۆری نەمایە حازر بی و سۆر بوویتەوە. هەرچەندە ئاگرەکەشم نزم کردیە بەس هەستەکەم قرچە قرچی دێتن. تەماتەکەشم ورد کرد ئەوجا یەک تەماتە بەسە. ئێستا نۆکەکەی لۆ زیادەکەین. پاشان دێنە سەر سۆسەکەی. هەرچی باسم کرد ماستم پێویستە. سێمرەک ماست بەسە لەگەر تەحین. تەقریبەی دوو مراچی پڕ تەحینم تێکرد ئەوجا کەمەک خێ لەگەر ئاوی لیمۆ. جوان جوان لێکیانەدەین هەموو ئەو کەرستە و پێکهاتانە بەو شێوەیە. هەستەکەم ئاوی لیمۆیەکی کەمە هەندێکیکەی لە بۆ زیاد دەکەین. طبعا ئەو سۆسە زۆر زۆر تامەکی تایبەت و خۆشی هەیە لە بۆ هەموو جۆرەکانی فەتە بەکاردێتن ئەتوانی بەکاربینی و هەروەها ئەتوانی زەڵاتەی ئاسایش بەس بە خاس و تەماتەی بکەی ئەوەی لە بۆ بەکاربین تایبەت لە بۆ کەسانێک کە شاورما یاخود کنتاچی زۆر بەکاردینن ئەوە ئەتوانی ئەو سۆسەی بەکاربینی لەگەری. بەو شێوەیە زەڵاتەکەشم حازر بوو. سینگەکەشم خەریکە بە تەواوەتی ئاو ڕوونەکە هیشکە کاتن. ناوبڕێکی کورت وەرەگرم و ئەگەڕێمەوە. سڵاوتان لێبێ و ڕەمەزانتان پیرۆز خۆشەویستانی من بە هیوام مانگی ڕەمەزان ببتە مانگی خێر و خۆشی و بەرەکەت لە بۆ هەموو لایەکتان ئینشاءاللە. خۆشەویستانی من خواردنەکەی من ئەوڕۆ کۆتایی پێ من زۆر زۆر حەزم لێە تامی ترشی زیاد بیتن زاڵ بیتن یە لەنجەکەم بەو شێوەی دەرچوو کەمەکی دیکە هەناری لە بۆ زیاد دەکەین. پرۆگرامی ئەوڕۆم کۆمەڵێک خواردن و سوپ هەروەها شیرینی دروست دەکەین بە درێژایی مانگی ڕەمەزان هەوڵەدەم فێرکاری خواردن و سوپ و زەڵاتە و شیرینی دابنێم. شێوازی دروستکردنەکەی زۆر ئاسانە لەگەر ئەوەشدا زۆر بەتام. هیچ فەرق ناکە کامی پێش کامی بی بەڵام ئەوەی گرنگە ئەوەیە یەکەم جار پێویستە سینگە سینگی مریشکەکە پاشان پیازەکە و لە پاشان کەرەستەکانی دیکە. خوانی نیگار ڕۆژانە کاتژمێر 5. بەڵێ خۆشەویستانی من برنج بە سرکەم بەو شێوەیە حازر بوو هەروە زەڵاتی نۆکەکەشم حازر و بەس ببینن برنجەکە تەبعەن دنک دنک ڕاوەستایە برنجە تایبەتەکەی جیهانە بەڵام فەنی لێنانیشی دەوێ برنج بە سرکە لەبەرەوەی برنج بە سرکە هەندێک دەبی ئاگات لێبی لە ئاو سرکەکەی لەوەی زۆر نەرم نەبیتن بەڵام تایبەتە بەس ببینن. جیز و باویم لەسەری دانا بەس لەگەر ئەوەندەی دەستکاریم کردیە جیز و باویەکە تێکچووە و سینگەکەشم بە سرکەی سۆر کردەوە حازرم کردبوو. ترشیە تایبەتەکەی ترشیاتی زەیتونم هەیە و هەروەها لەبیرم نەچی زەیتونەکەشم ئەوڕۆ هەر بە سرکەیە. زۆر سپاس لە بۆ ترشیاتی زەیتونە و هەروەها سپاس لە بۆ بازاڕی ناوەندی فەرمانبەران و سپاس لە بۆ بەرهەمە تایبەتەکانی جیهان و هەروەها زۆر زۆر سپاس لە بۆ پیشانگای سمارت بۆ دابینکردنی ئامێرە کارەبایەکان. سپاس کە تا ئێستا بینەری پرۆگرامەکەم بوون. تا پرۆگرامێکی دیکە بە خزمەتتان ئەگەمەوە. خواتان لەگەڵ.